بامدبوونی هاوڕێی و هاوسەنگەران و ژمارەیەك لە وڵاتیانی ناوچەکە ڕێوڕەسمێکی تایبەتی ڕێزلێنان بۆ پێشمەرگە دێرین خاڵەمیر چۆمانی لە قەزای چۆمان ڕێکخرا. لە ڕێوڕەسمەکەدا چەندین وتار پێشکەشکردن کە گوزارشتیان لە خەبات و ماندووبوونی و فەرماندە قارەمانە دەکرد. هەروەک فیلمێکی دۆکۆمنتاری لەسەر ژیان و خەباتی خاڵەمیر چۆمانی نمایشکرا و مەدالیا و خەڵاتی ڕێزلێنانی پێبەخشرا. ئێمەمانان لە مەدرەسەکەی خاڵەمیر و ڕەفیقەکانی خاڵەمیر پەروەردەکراوین و گۆش کراوین و درێژە پێدەری ڕێبازە پیرۆزەکەیانی. زۆرن ئەوانەی خۆشەویستی نیشتیمان و نەتەوەکەیان کردۆتە پیشەی لە پێشینەی خۆیان و نەبڕاوانە و بێوچاند بەردەوام بوون لە خەبات و بەرخودان. هەڤاڵ خاڵەمیر چۆمانی یەکێک لەو پێشمەرگە قارەمانانەیە کە هەر لە سەرەتایی لاوێتی و پەیوەندی بە شۆڕشەوە کردووە و چەندین ڕێگای هەوراز و سەختی بڕیوە لە پێناومانەوەی سەربەرزی نەتەوەکەی. لە مەراسیمێکی شایستەشدا بە ئامادەبوونی هاوڕێ و هاوسەنگەرانی لە قەزای چۆمان، مەراسیمێکی ڕێزلێنان بۆ پێشمەرگەی دێرین و خەبات ژێر خاڵەمیر چۆمانی ڕێکخرا. خاڵەمیر تێکۆشەرێکی دێرین، پێشمەرگەیەکی دێرین، کادیرێکی سیاسی دیاری سۆران بە تایبەتیش چۆمانە. لە بنەماڵەیەکی تێکۆشەر و خاوەن مێژوویەکی پڕ لە سەروەرین بنەماڵەی خاڵەمیر لە کۆماری مەهاباد بەشداریان کردووە، لە شۆڕشی نوێ پیشەنگ بوونە لەسەر هەڵدانەوەی شۆڕشی نوێ و لە شۆڕشی نوێ تا ئێستاشی لەگەڵدا بێ هەمیشە لە ڕێزی پێشەوەی ڕووبەڕووبوونەوەی دوژمنانی گەلی کوردستان داعش بوونەوە و بنەماڵە. و خۆش یەکێک لەو کەسانی کە زۆر ڕۆلێکی گرنگی هەبووە بە تایبەت لە دوای ساڵی 75 لە ناو ڕێخستن دواییش لە پێشمەرگایەتی دەوردە خەریکە یادی یاد و ڕێزلێنان بۆ ئەو تێکۆشەرانەی کە بە شۆڕشەوە ماندووینەکە ڕۆژگاری تاڵیان زۆر سێشتووە و لە ژیان دەماون وا چەند جارێک ئەبینین ئەوە نەریتێکی زۆر جوان و باشە. خاڵەمیر بێگومانی یەکێکە کە لەو شۆڕژێرانەی کرد لە منداڵیەوە تەمەنی خۆی بەخشووە تێچێتی نیشوانی کوردستان و ڕۆژێک لە ڕۆژان دریغی نەکردیە لە خەبارچی وەکو ڕێخستن کە لە سەرەتای شانەکان ڕێخستن لە ڕێزەکانی یەشێتی نیشتیمانی کوردستاندا کاری کردووە بۆ بەردەوام بووە هەتا ئێستا. ئێستاش بەداخەوە نەخۆشە ئینشاڵڵا ئەو یاد و ئەو ڕێزلێنان و ئەو کۆبوونەوەی برادەران بۆ ئەبیتە شیفا و چاکە بیتەوە دێتە ڕێزەکانی دێتەوە ڕێزی برادەران و وەکو جاران تێکۆشن. هەر لە مەراسیمەکەدا دوای پێشکەشکردنی چەند وتارێک فیلمێکی دۆکیومنتاری لەسەر ژیان و خەباتی خاڵەمیر چۆمانی نیشاندراو. دواتریش خەڵات و مەدالیای ڕێزلێنانی مەڵبەندی ڕێخستنی پێشمەرگە و مەڵبەندی سۆران و مەدالیای بەڕێز لە هورشێخ جەنگی و چەندین کەسایەتی ویلایەنەکان پێشکەش بە پێشمەرگەی دێرین خاڵەمیر چۆمانی کرا. سپاس بۆ ڕێکخەرانی ئەم مەراسیمە ڕێزلێنانە. خۆتان نەزانن ئەم کەسایەتی و تێکۆشەرە دێرینانە قوتابخانە و خوێندنگەیەکی باشی ڕێبازی کوردایەتی بوون. ئێمە گەنجانی ئێستا ئیلهام لە تێکۆشان و خەباتی ئەوان وەرەگرین. باڵەکایەتیش هەمیشە پێشەنگ لە قوربانیدان و کوردایەتی باشترین کوڕە ئازاکانی خۆی، جوانترین کوڕە ئازاکانی خۆی پێشکەشی ڕێبازی کوردایەتی کردووە. بۆیە مەراسیمی لەو چەشنە لە باڵەکایەتی دەکرێت هەمیشە لە برەودا بێ و برەوی پێ بدرێت. بەناوی خۆم و بەناوی هەموو بنەماڵەی خاڵەمیر زۆر سپاسی میوانە بە ڕێزەکان دەکەم، زۆر سپاسی خەڵکی باڵەکایەتی دەکەم. هەڤاڵ میرفەقێ تەها ناسراو بە خاڵەمیر چۆمانی لە ساڵی 1976ەوە پەیوەندی بە ڕێخستنەکانی پێشمەرگەوە کردووە و لە ساڵی 1979دا فەرمانی دەستگیرکردنی لەلایەن ڕژێمی بەعسەوە بۆ دەرچووە و دوای دەڕۆژ لە پێکهێنانی ژیانی هاوسەری گیری پەیوەندی بە ڕێخستنەکانی شاخەوە دەکات. لە ژیانی پێشمەرگایەتیدا بەشداری لە چەندین داستاندا کردووە و چەندین پلەی پێشمەرگایەتی بڕیوە. لە ڕاپەڕی نامەزنەکەی باشووری کوردستاندا ڕۆڵێکی بەرچاوی هەبووە لە دروستکردنی شانە چەکدارەکانی بروسک لە ناوچەکانی باتاس و باسرمە و دەشتی هەریر و خەلیفان. خۆی و بنەماڵەکەی ڕۆڵێکی بەرچاویان هەبووە لە خەبات و شۆڕش و قوربانیداندا. ئادەم ئاودەل، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای چۆمان.